جاران هەندێک عادەت هەبوو لە ناو کوردەواری بۆ نمونە دەچوە بابی خورافیاتیش هەندێک جار دەیانگۆ ئەگەر کەسێک بۆ نمونە نیوەی شەو لە دەرگا بدا داوای خێی بکا نابی بیدەیێ لەبەرەوەی کێشەک ڕوودەدا یان کەسێک ئەگەر چاوی هەر بپەڕی ئەوە کارەساتێک ڕوودەدا یان پشتی لە چی ڕەش بێتە پێش دەرکەت ئەوە نازانم چ باشە ئەوە تەنها خرافاتە هەموو درۆ ئەرێ واللە وانە وانە باشە ئەی چۆن هەندێک خەڵک هەبوو بڕوایان پێ خەرکەر هەندەی دەزانی فەقیر بووە نەیدەزانی نا جەنابت بڕوات پێی هەبوو؟ نا نا لە باوەڕم بەو شتانە نییە. باشە دەستخوران دەمەوێت ئەوە بزانم دەستخوران و پارە چ پەیوەندیان بە یەکتریوە هەیە؟ ئەوە زۆر لێک دوورە. ئارێ واللە ڕاست نییە. ئێستاش هەیە دەڵێ ئەگەر ئەو دەستە بخورێ نازانم فووە چی وە نییە وە نییە دەستە دەخورێت چیشی بە پارە؟ لەوانەیە پیس بیت. ئەوەیە لەوانەیە دەمارەکە سواری یەک بووە دەخورێتن چ عیلاقەی بە پارەی جاری وایە ڕاست ئەرێ واللە سەرچاوم والله جار وێ ڕاست دەرەچێت ئەم تەجروبەم لەسەرە ئەم جار یانی مەقسەد شەوەکی خەونەکەم دیت کەتمە ناوگوی کەتمە ناوگوی سبەینێ هەستامەوە بە قورعان 5هزار دیناری ئەسلیم لۆ هات ئەرێ بەو مزگەفتەی یعنی لە خەوێ کەتیە ناو پیسایی دوو لە ڕووی بینەران سبەینێ هەستا پێنج هەزار ئارێ وەڵا پارەم لە جێیەکی بوو بەچوونم دانابوو ئا سبەینێ چاویم کە گوتی ها کاکە ئەو پێنج هەزارەکە پارەکەی لۆی نایە ئارێ وەڵا بەس پارەی خۆت بوو ئیشم کرد بوو لۆی ئیشم کرد بوو باشە پرسیارێک مامە جان ئەگەر دوو لە ڕووی جەنابت نەکەتبایە ئەو پیساییەی لەو خەونەی و پارەت لۆ نەداتەوە والله ئەوە خوا دەزانیت ئارێ وەڵا داتەوە رێ وەڵا جاریش نایەتەوە ئای ئەی تو کە دەژێ چاوت هەرە پەڕیتن ئەوە خینە خینە نا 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 خینە هەرە پەڕیتن زۆر جێ یان جار و ئێرە هەرە پەڕی جار و ئێرە هەرە پەڕەوە خینە دەمارە هەرە پەڕی ئەو بابەتان ئەی لاقەی بەوە شتانەوە باش ئەدی دەرێ شەوێگە لە دەرکەیدا گۆتی خێمان نەمایە خێمان بدێ نابی بیدەیێ لوو وەڵاهی ئەوجا تەماشاکە هەر شتەک بە وەختی خۆی شەو درەنگ ئیسان باش نیە بچی لە دەرکام دا کابرا برسیتی هێلکەشی لە ڕوونی دەکا ئێوێ ئێ دەبی دەبی بیدەیی ئەرێ وەڵا ئێ دە وەڵای قەدیمان دەرێن ئەگەر خێی بدەیە تووشی مشکیلەی دەبی نابی بیدەیی ئەخ نابی هەموو شتان تەجروبەکە یان دەبی کابرا دەپرکژی سەبری هینا مەچۆ ئەو سەفەرەی ئەو شتانە مەکە بە قورعان زەحمەتەوە ئەو سەبرە مەسەلەن ئەو ئەو پشمینە چ پەیوەندی بە سەفەرەکەی والله هیچ سەرمای بووە پەسیوی لێدا خۆتێ کە پێ پێ دەبگری لۆ سەرمات بووە جارێ لە قەلبر را تەتەزی قەلبت پێ خۆش دەبی لەگەڵ پشمینەی ئەدی قەلبت خۆ پێ خۆش دەبی سەفەرەکی بکەی بپشمی بە سەرمای بێ نا جا ئەم جارێ ئەلێ دەپشمم قەلبت لە مارێ دەپشمی قەلبت لێکەکە لە تەزێک ئەلێ لەگە پشمەکەی دێ قەلبت پێ خۆشێ ئێستا گەرما عالەمی دەبا یعنی بەشەری دەبا گەرما خەڵک لەو گەرمایە پێ دەکەنی ئەو چ پەیوەندی بە سەرمایوە هەیە بە سەرمای کو ئێستا گەرمە بۆ گەرما کێ سەرمای دەبیتن بە قورعان کە سەرمای نابێت باشە مامە گیان باسی زمانی خۆتم لە بۆ بکە چی کە هەبوو ئەو شتانە خەڵک بڕوای پێ هەبوو ئەو کاتی لە چووە لەو جۆرە شتانە دەست خوران و خەون دیتن و پشیلەی ڕەش و نازانم چی. بەخوایە پشیلەی ڕەش نازانم گوێم لێ نەبووە پشیلە بەس وەڵای دەست خوران زۆر کەسێ دەرێ دەست خورا پارە دۆ دێتن ئەوەی تو تەواو خەونەکەی تو تەواو ئارێ ئەم بە خۆم دیتمەوە ئارێ وەڵا باشەوە هەر یەک جار بوو ها ئەو بابەتە هەر یەک جار ئارێ وەڵا نا نا حەزت لێ بوو دووبارە ببیتەوە باشە ئەوە خەڵک لۆ خۆی دروستی کردبوو اعتقادێک بوو یانیش ئەسڵ و ئەساسی هەبوو تاقی کرابەوە لە چووە؟ ئەو بابەتە یعنی اعتقاد بوو ئەوە ناو کوردەواری مەیە ئارێ وەڵا باشە بە بڕوای تو ئێستاش ئەو بابەتانە ماوە خەڵک بڕوای پێ هەیە ئێستا بە قورعان هەندە کەس نا وەڵا جاری وایە کابرا خەونەکی دەبینی لەناو چزانم لەناو لۆریەکی دوو لە ڕووتان پیساییە کەچی پارەشی لە دەڕوا دینار بە قورعان هەندە خەونیش هەیە دەرێ درانت بکەوی ئێکت لە مارێ دەمری ئەم درانم کەت برازام مرد والله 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 کە دەرم والله ددانت کەت برازا ئارێ وەلە بەس بۆشم نەگوت لە ماری لە کەسم مە نەگوت دەنگم نەکرد نەوێرای وەبرێی؟ نا گوتم بە هەر ئەوە نەبیتن کەس نەزانیت. باشە مامە ئەوە بڕوای لەسەر ئەوە بڕوای پێ یعنی شتەکە تاقی کرایتەوە وەڵای درانە لە خۆی دەکەویت چ علاقە بە ئەو شتانەوە خەوێ لە خەوێ ها لە خەوێ خەونت پێوە دی ئێوە جوازە نازانم وەڵام نازانم ئەتوو تاقیکردنەوە دیت لەسەر ئەو شتانە نا وەڵا نا باشە بە بڕوای تو ئێستا خەڵک هەر بڕوای بەو شتانە مایە یان ئەوە جاران نا ئێستا خەڵک باوەڕی بەو شتانە نەما لە هەزاری لە سەتا نەوەتی کە ئەوەی پێ نییە باوەڕی پێ نییە. ئەو گەنجانە هەر نازانن ئەو بابەتانە نا نا وەڵا نازانن. باسی شتەچکەشیان دەکرد دەیان گۆ گەر مەسەلەن شەوێت گۆشت یان بە ڕۆژ مەسەلەن هەر کاتە گۆشتت لە بۆ بێ ئەتوو ئەگەر گۆشتەکەی لۆ کابرای ببێەوە کێشەک ڕوو دەدا. نابی لێ ببێ. گۆشتی خاو لە خەوی ببینی باش نییە. گۆشتی خاو. گۆشتی خاو. ئەوەش تەجروبەیان کردیە دیارە درێن باش نییە. وەڵا ناوە نەوەڵا نا من گوێ ئەو شتانە باوەڕیم بەو شتانە نییە.